دڵی پڕێشی من ئەترسم ڕۆژێ بمرم کاگەی بەدیداری من دڵی من بەس تۆی تایە بۆ تۆ نەبێ لێنایە ئەی من لە چیدا نوقمم سلێمانی بێداریایە بۆ هێندە دووری لە من لە دڵی پڕێشی من ئەترسم ڕۆژێ بمرم ناگەی بەدیداری من دڵی من بەس تۆی تایە بۆ تۆ نەبێ لێنایە ئەی من لە چیدا نوقمم سلێمانی بێداریایە بەتۆ ناگەم بەتۆ ئاخر بۆ